Presentation December 5th. سمینارەکە لە زانکۆی ماریوود لە ویلایەتی پەنسیلڤانیا بە دەستپێشخەری ڕێکخراوی گەنجانی کوردی نێودەوڵەتی پێکات کە لەودا چەند مامۆستای زانستگا و کۆمەڵێک لە قوتابیان تێیدا بەشدار بوون و سەبارەت بە پرۆسەی ژنۆسایدی کوردەکان قسەیان کرد. ئێمە وەکو ڕێکخراوی گەنجانی کوردی نێودەوڵەتی پرۆژەیەکمان هەیە بۆ بەخشینی زانیاری لەسەر کورد و دروستکردنی پەیوەندی لە نێوان گەنجانی کوردستان و گەنجانی وڵاتانی دەرەوە. و ئەو پرۆژەی ئێمە زیاتر نیشاندانی دۆکۆمنتەکانە و هەموو ئەو نەهامەتیانەیە کە بە سەرگەلی کورد هاتووە لە ڕێگەی شاڵاوەکانی ئەمفال و چینیا بارانکردن بۆ ئەوەی وڵاتان بزانن لە ڕابردوودا چیمان بەسەر هاتووە. For me, educating people as to what happened in Kurdistan. ومن گرینگە ئەو کەسانەی سەرقاڵی خوێندنن لەوە تێبگەن کە کورد چی بەسەر هاتووە و ڕژیمی سەددام چی بەسەر ئەو کوردستانە جوانە هێناوە کە بۆ خۆم سەردانم کردووە و دیتوومە. ئەمەش بۆ ئاڵوگۆڕکردنی زانیاری لە نێوان خوێندکارەکاندا دەورێکی باشی هەیە کە بزانن لە عێراق و کوردستان چی ڕوویداوە و ئێستا چۆنە. مامۆستا و قوتابیانی بەشدار لەو سمینارەدا پێکهێنانی ئەو کۆڕووکۆبوونەوانە بۆ ناساندنی پتری کێشەی کورد بە پێویست دەزانن تاکو دنیا باشتر بزانێ کورد چی بەسەر هاتووە. ئەم شەوجیا لەوەی بەشێک لە کەلتور کە لە پور و جوگرافیای کوردستانمان ناسی لەگەڵ بەشێک لە دیرۆکی کوردستانیش ئاشنا بووین کە سەددام حوسێن کارەساتێکی بەسەر گەلی کورد هێناوە. مەبەستی ئێمە وەک پێشتر ئاماژەم پێدا تەنها پیشاندانی ئەوەیە بۆ ئەوەی کە بزانین تا چەند ئەمە کاریگەری هەبووە لەسەر ئەوان بە تەأکید کاریگەری هەبووە لەسەریان چونکە ئەو مێژووی کە ئێمە هەمانە دەگمەنە وڵاتێک مێژوویەکی ئاوا پڕ لە شەڕ و کوشتار و وێرانکاری هەبێ بۆیە دڵنیام کە بۆتە جێی سەرنجڕاکێشانیان بەتایبەت بەشی دووهەمی ئەو ڤیدۆیی کە پیشاندرا کە بەشی گەشەپێدان و بەشی سەرکەوتن و بەشی ئاوادانی کوردستانە. کۆڕجێری سەرەکی ئەو سمینارە لە قسەکانیدا باسی لەوە کرد کە کورد سەرەڕای هەموو ئەو کارەسات و کوشتارەی کە ڕووبەڕووی کراوەتەوە بەردەوام لە پێناوی ئازادی و سەربەستیدا خەباتی کردووە. ڕەحیمی ڕەشیدی، کوردستان تیڤی، پەنسیلڤانیا.